سونیەتی ئەبدێت کردنەوە و چاڵاکردنی دۆخی تاریک لە سناپچات سەرتا دەچێتە سەر ئەپ ستۆری. باشان لە بەشی سێڕەج بنووسە سناپچات. بەو شێوە لێرانە لە سناپچات ئەوەی کە داویەتی، ئەگەر هاتو تۆ داونلۆندت نەکردبوو داونلۆندی بکەم، ئەگەر داونلۆندت کردبوو بڕۆ ناویەوە ئۆپن کە. بەڵام شتێکی تر، ئەگەر هاتوو ئەبدێتی هاتووبوو دەبێت بۆ کۆتا ڤێرژن ئەبدێتەکەی نوێ کێوە لە جێگای ئۆپنەکە ئەبدێت نووسراوە، تۆ کلیک لەسەر ئەبدێت دەکەیت و خۆی ئەبدێت دەبێتەوە. بەڵام ئەوەی ئێمە دوا ڤێرژنە. باشان لێرانە دەچێتە سەر ستینجی سناپچاتەکەت، ئەوەی سەرەوە دادەگریت. باشان دەیکە خوارەوە، نووسراوە ئەب ئەپرێنس، کلیک لەسەر ئەوەیان دەکەیت. وەک دەبینین لێرانە لە نووسراوە ئۆلوەیز لایت، لەوەیان ئەمە دۆخی سپیە، با بڵێن دۆخی ئەحتیاجی. خوارەوە نووسراوە ئۆلوەیز دارک، ئەوەیان دۆخی تاریکە کە ئەو ماوەیە زیاد بوو. پێشتری لە چەند وڵاتێک زیاد بوو، بەڵام ئەمەیان لە عێراق زیاد بووە چەند ڕۆژێکە. وەک دەبینی دۆخی تاریک بەو شێوەیە. ئەگەر ویستت بیکەیتەوە سەردۆخی سپی یان ڕۆناک، بەو شێوەیە دەگەڕێیتەوە شوێنی هەمان شوێن دەیکەیتەوە سەر دووەم دانە. دۆخی تاریکیش بەم شێوەیە. وەک دەبینی هەمووی بیتە دۆخی تاریک.